سڵاوتان لێبێ بەڕێزان لە فێرکاری ئەمڕۆ باس لە چاتی تیکتۆک دەکەین دیارە خەڵکانێکی زۆر پرسیاری ئەوە دەکەن کە چۆن بتوانن چات لەگەڵ هاوڕێکانیان بکەن لە تیکتۆک یان جاری وایە پێویست دەکا نامەیەک بۆ کەسێک بنێری کە هاوڕێتیش نییە لە تیکتۆک بۆیە ئەگەر حەزتان لەو بابەتەیە تا کۆتایی ڤیدیۆکە لەگەڵم بن پێش ئەوەی دەست بە فێرکارەکە بکەین داواتان لێ دەکەم ئەگەر تا ئێستا subscribe ی کەناڵەکەی ئێمەتان نەکردو subscribe ی بکەن و زەنگۆڵەکەش چالاک بکەن بۆی بەردەوام بینەری ڤیدیۆکانمان بن زۆر سپاس دەڕۆینە سەر تیکتۆکە من لێرە دوو account م هینایە لۆ تێستی دەمەوێت بەو account ەی نامەی لۆ account ەکەی تری خۆم تیکتۆک بنێرم بزانین دەتوانین نامە بنێرین دەڕۆینە search ئەو کەسەی دەدۆزینەوە کە دەمانەوێت نامەی لۆ بنێرین هەروەک دەبینن ئەوە account ەکەیە لەبەرەوەی follow م نەکردووە message ناردن لێرە کاران نییە یعنی ئەگەر follow ی بکەیت دەتوانین لێرە message بنێری بەڵام من هەر نامێ follow شی کەم هەر ئاوا دەمێ نامەی لۆ بنێرم لای سەرەوە سێ خاڵ هەیە ئەوانەی کە تیکتۆکەیان زمانی ئینگلیزیە ئەگەر عەرەبیش بی لای دەستە چەپە دەستی پێوە دەنێن لێرە لە ژێرەوە نووسرا send message ئەوەیان دادەگرین لێرە نامەیەکی لۆ دەنێرین دەنووسین hello دەزێن بەو هێمای ناردنە ئێستا کە ناردمان دەڵێ cannot send message due to this user's privacy setting دەڵێ ناتوانی نامەی بۆ ئەو account ە بنێری لەبەرئەوەی خۆی وای لێکردووە کەس ناتوانانی نامەی لۆ بنێریتن ئێستا دەڕۆینە ناو account ەکەی تر چۆن وای لێ بکەین کە خەڵک بتوانین نامەمان لۆ بنێری با بڕۆین ناو account ەکەی تر دەڕۆینە لای سەرەوە دەستە ڕاست دەست دەنێن بە سێ خاڵەکە وتمان ئەگەر عەرەبی لای دەستە چەپە دووەم دانیان privacy لە عەربەکە نووسا الخصوصية دەیکەینەوە دێنە ئەوەی کە پێش کۆتاوە دانیان کە نووسا direct message لە عەربەکەی وابزانم نووسا الرسائل المباشرة دەستی پێوە دەنێن لێرە ئەمن no one م هەڵبژاردویە لە عەرەبیەکە کە دەێ لا أحد کەس ناتوانانی نام لۆ بنێری کە وای لێ بکەم ئەگەر کەسەکە follow شمی کردبیتن ناتوانانی نام لۆ بنێری بەڵام دەتوانم بیکەمە friends ئەگەر کەسێک follow یەکترمان کردبێ بەس ئەو بتوانانی نام لۆ بنێری ینی کە follow م کردبێ ئەویش follow ی منی کردبی ئەوە friends ئەگەرش بیکەمە everyone هەموو کەسێک دەتوانانی نامە لۆ بنێری ئەم دەیکەمە everyone لۆی مەسەرەن هەموو کەسێک بتوانانی نام لۆ بنێریتن کردمە everyone دەڕۆینەوە ناو account ەکەی تر بۆی نامە بۆ ئەو account ە بنێرین. ئێستا هاتینەوە دەمانەوێت نامەی لۆ بنێر هەروە گوتم هە follow شم نەکردیە گە follow بکە هێمای نامناردنەکە لێرە دێتن رسائل یان message دەست دەنێنەوە سە سێ خاڵەکەی سەرەوە لە ژێرەوە نووسرا send message إرسال رسالة بە عەرەبەکەی دەیکەینەوە ئەوجارە نامێشکە دەنێرن هەروەک دەبین پێشتر نامەمان نردووە دەڵێن ناتوانین نامەی بۆ بنێری لەبەر وای لێ کردووەن کە نەتوانین نامە لۆ بنێری دووبارە دەنووسین hello دەینێرینەوە ئێستا دەڵێ you can send up to three message until this this user accept your message دەتوانێت هەتا سێ نامەی بنێری تا ئەو کەسە وەڵامت دەداتەوە قبول دەکات یان ڕفز دەکاتەوە یعنی دەتوانن نامەم لۆ بنێرن لەو account ەی کە کردیتمە everyone بەڵام پێویستە منیش قبولی بکەم لەبەرەوەی هاوڕێ نینە یعنی لە تیکتۆک هاوڕێ نینە follow یەکترمان نەکردیە دەتوان نامەی تریش بنێرم بەڵام دەڕۆمەوە ناو account ەکەی تر پێتان پیشان دەم کە چۆن دەتانی قبولی بکەی یان ڕەفزی بکەی یعنی ئەو نامەی کە کەسەک لۆتی ناردووە توانی قبولی بکەی یان ڕەفزی بکەی با بڕۆینەوە ناو account ەکەی تر تەوان ئەگەر نامەکەت لۆ بێ دێتە بەشی inbox دەزێنێ بەسە inbox لەسەرەوە هێمای نامە هەیە دەیکەینەوە ئەوەی لای دەستە ڕاست تەبعەن ئەوەی عربیەکە هەموو بە پێچوانەیە لای دەستە چەپە دەیکەینەوە لێرە ئەوانەی کە request ی نامیان نردیان داوایان کردووە کە نامەی نامیان لەوان بێتن دەیکەینەوە چەند کەس لێرە نامەی نردبی ئەلێرە پیشانی داتن بۆ نمونە ئەو نامەی کە ئێستا ناردمان پیشانی داوە کە کەمێک پێش ئێستا بۆم نەهاتووە دوازدە و دوو دقەیە هەروەک دەبین لە ساعتەکەی مۆبایلش دیارە دوازدە و سێ دقەیە دەیکەینەوە ئێستا لێرە پێت دەڵێتن ئەگەر قبولی بکەی دەتوانی نامەت لۆ بنێری یعنی کە قبولت کرد دوایەوە بەردەوام دەتوانی نامە لۆ یەکتر بنێری یان چات شتان هەبیتن ئەگەریش delete ی بکەی ناتوانانی یعنی ئێستا لە ئینگلیزیەکەش نووسە if you accept you can chat with this user هەموو کات دەتوانی ئەگەر delete یش کرد ئەو چاتە لا دەچتن هەر ئەو ببیرهینانەوە دەلێ ئەو کەسێک کە نامەت لۆ دەنێری هەتا سێ نامەی دەتوانی بنێری لە لای من دیار دەبی کە قبولی بکەم یان نا لۆ نمونە ئێستا من قبولی دەکەم دەتوانم delete ی بکەی ئەگەریش نامەی کەسێکت قبول کرد و پێشتر و ئێستا ناتەوێ لۆت بنێری دەکەی no one لە گوتمان لە خصوصەکەی لە privacy کەس direct message ەکەی دەکەی no one ئەگەر هەر حەزت نەکرد ئەو کەسە نامەت لۆ بنێری و زانیت بێزار دەکەێت توانی block ی کەی ئێستا مە accept دەکەین لە عەربیەکەی نووسراوە قبول accept کرد وەڵامی دەدەین دەڵێن hello لۆ نمونە من باسی دەکەم ئێستاوە مش نامەم ناردەوە لۆی لەبەر ئەوەی ئەو account ەکەی تر نەمکردە friends یان everyone لەبەرەوەی follow یەکترمان نەکردی دەبی ئیلا بیکەمە everyone ئەگە follow یەکترمان کردبا دەماتوانی بیکەینە friends ئێستا دەی بڕۆم لە account ەکەی تریش بیکەمە everyone یانی نامەی منیش لۆی ناڕوا دەتوانی ئەو نامەی لۆم بنێری بەڵام ناتوانم نامەی لۆ بنێرم لەبەر ئەو لە لای خۆی نەیکردە everyone دەڕۆینەوە ناو account ەکەی یەکتر ئەوەی کە وەک تێست بەکاری دێنم بە هەمان شێوە دەڕۆینە سەر سێ خاڵەکەی لای دەسەڕاستی سەرەوە دووەم دانیان privacy تاوا پەیوەندی بەوەی نییە account ەکەت private بی ینی خاص بی یان گشتی بیتن کێشەی نابیتن گوتمان کە لە ئەوەی لە privacy دینە خوارێ direct messages هەروەک بینتان لە privacy لە خصوصی لە عەربیەکەی دێنە خوارەوە پێش ئاخیری direct message الرسائل المباشرە دەیکەینەوە دەیکەینە everyone هەموو کەس بتوانانی نامە لۆ بنێری خۆ توانی بکەی friends تەنها هاوڕێکان ئەوانی کە follow یەکترتان کردێ توان نامە بنێن ئێستا کردمان everyone دەڕۆینەوە بزن نامەکەی کە ناردیتمان هاتووە یان دووبارە نامە بنێرنەوە دەڕۆینە بەش inbox دەزێن بۆ هێمای نامە سەرەوە دەیکەینەوە دەبینین نامەی لۆمان نەهاتیە ئەو کەسەی کە ئەنی لە account ەکەی ترکە نامەمان نرد دەڕۆین دووبارە نامە دەنێرنەوە ئێستا دەبی نامە بێتن کە وامان لێکرد کە هەموو کەسێک بتوانین نامەی بنێری ئەوە دەست دەنێ بە inbox هێمای نامەکە message request ئەوە ئێستا لە خوارەوە ئەگەر ببین نووسا you can chat now لەبەرەوەی پێشتر نەدەتوانانی نامە بنێری ئەو account ەی بەرامبەرت کردبیە no one ئێستا دووبارە hello ی دەنێری نامەکە لۆی ڕۆی تەبان لۆی سەرتان لێ نەشێوێتن ئەمن ئەو دوو account ەم هینا لۆ فێرکاری بەکارهینە ئەو account ەی کە چی پێ دەڵێن بە background ەکەی سپیە ئەوە account ی سەرەکیمە ئەوەی لۆگۆکەی background ی شینە ئەوەیان کە لۆ تێستی بەکاردێنم یعنی دوو account ە نامە لەکتر دەنێرم ئێستا دەڕۆمەوە ناو account ەکەی تر بزانین نامە لۆ هاتیە دووبارە دەڕۆینەوە بەشی inbox دەست دەنێن سەرەوە دەبین ناومە لۆ هاتیە ئەلێرە دیکەینەوە ئێستا نامە لۆ هاتیە دەتوان جواب یەکتر بدەین و چات بکەین و سەر لاکی نامەکەی بکەین هەر شتێکی تر بنووسین هیوادارم سوودی هەبیبی لۆتان و سەرتانم زیاتر لێ نەشێوان دیبیتن ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو لەبیرتان نەچی لایکی ڤیدیۆکە بکەن و لە comment یش ڕاو سەرنجی خۆتان بنووسن زۆر سپاس کە بینەر بوون خواتان لەگەڵ.